ئێرە گوندی یەنگیژەیە 6 مانگ بەر لە ئێستا دوو گەنجی دانیشتووی ئەم گوندە لەلایەن چەکدارانی داعش وەرفێنران لەم راپۆرتەدا چیرۆکی ڕفاندن و ئازادکردنیان دەخەینە ڕوو. لە گوندی یەنگیژەی قەزای داقووق ڕۆژی 25 ئەم ساڵ هەواڵ بە کەسوکاری دوو گەنجی گوندەکە دەگات کە کوڕەکانیان لەلایەن چەکدارانی داعشەوە ڕفێنراون. دوای نزیکی 6 مانگ لە بەرامبەر بڕێک پارەدا گەنجەکان ئازاد کران. عیسا و دیلان دوو گەنجە ڕفێنراوەکە چیرۆکی ڕفاندنیان دەگێڕنەوە لە درەنگانێکی شەودا لە کاتی کارەکەیان کە پاسەوانی تاوەری کارەبا بوون چەند چەکدارێک بە ماتۆرسکیل دێن و دەست بەسەریان دەکەن. دواتر بەدەست و پێ و چاو بەستراوی ماوەی 6 مانگ لە تونێلێکی داعشدا زیندان دەبن. لەو ماوەیەشدا ئەشکەنجە و ئازارێکی زۆر دراون. تعاملیان ناظام چۆن بوو یعنی ئەو کاتەوە خواردنەکەیان فڕادە ینی بە تونڕەوی فڕیانەدەوە عەسەبی بوون دایما عەسەبی بوون. لای من ناو مەغارەیە بووین ناو مەغارەیە دەست و پامان بەسراوی کەلەپچە و زنجیر خواردنیان فڕادە و ئەیانوت بخۆ. ڕێمانەوە نەفس ڕێمان بۆ دەوام گرمانیان 12 شەو بوو تقریبان برمانیان کەوتنە ڕێ کە گەوینەوە مەراتە ڕۆژوو بوو نازانم چەند ساعت بۆ کێ ڕۆیشتون. ئەو دەوراکە ژیانمان زۆر سەخت بوو ڕاستی زۆر زەحمەت بوو. ئەڵاتر خواردن تێر خواردنمان ناخوارد بەشەر نادەتمە ئەژێر دەسەی خۆیان بماناوە. کەسوکارەکانیان هاتوونەتە سەردانیان و هەموو گوێبیسی چیرۆکەکانیانن. باوکی دیلان دەڵێت لەو ماوەیەدا چەندین جار تەلەفۆنیان بۆ کراوە و داوای پارەیان کردووە. لە سەرەتادا داوای بڕی 150,000 دۆلاریان کردووە و لە کۆتاییشدا لە بەرامبەر 20,000 دۆلار بۆ هەرێکێکیان ئازاد کران. وتی تو باوک دیلانی وتم بەرەیە وتیەوە دیلانە لەگەڵ تەقساکە دیلان قسە لەگەڵمان کرد چۆنن وەزەتان باشن وتی وەڵاتر باش و خرا و وتی چیت کرێ بۆمان وتم وەڵا دەفتەرێکمەتان داناوە شۆ خەرد و فەردۆمانە. وتی کاکە دوو دەفتەرمان بۆ تێری مناڵەکانتان ئازاد دەکەین دوو دەفتەرمان بۆ نایێری من 2 ساڵ ناوی مناڵەکان قسەتان لەگەڵا بکەن. دیلان و عیسا دوای بەسەربردنی 6 مانگ لە زیندانەکانی داعشدا سەرنجام لە بەرامبەر پارەدا لە ناوچەی دووڕاجی ناحیەی زینانە ئازاد کران و پێشتریش چەندین کەس لە گوندەکانی خەزای داقووق لەلایەن داعش وەرفێنراون و دواتر یان لە بەرامبەر پارەدا یان لە ئۆپراسیۆنی هێزە ئەمنیەکاندا ئازاد کراون. دیار محەممەد NRT گوندی یەنگیجەی سەر بە قەزای داقووق.